پێش سێ ساڵ شەریکەیە ئیشمە کرد، تەسمیم جانتای کەمپیوتەر ئەکردم بۆیان. جانتای کەمپیوتەر ئەمە گەورەترین شەریکەیە لە عالەم بۆ کۆمپاکت و ئای بی ئێم ئەیفرۆشێ. ئەوان ناتوانن دروستی بکەن ئەگەر لەم لەمان لەم شەریکە نەیکڕن، لەبەرەوە پەتەندیانەیە. تەسمیمم لەمەیە کرد لە دەنیمارک، معلوماتانمان نارد بۆ سین، لە سین دروستیان کردووە یان ناردەوە بۆ ئێمە، ئێمەش لەمێ ئەمان فرۆشتە هەموو عالم. ئەمانە شێوەی خاصە، خاصەکەی لەوەیە نیزامی لاستیکی خاصی تایە کە کەمپیوتەرە تیا بخەی بکەوێت لە دەست، کەمپیوتەر نادا بە عەرزە بە هیچ شێوەیە، لەبەرەوە بازیەکە شێوەی ئەوەیان کردو. ئەمەیش مەسەلەن بۆ ئەوەیان کردبوو کە مەسەلەن تۆ لە ناو قەتارۆمانە سوار بیت، یەکڕازت هەیە کەمپیوتەرە بکەیتەوە بۆ وەختێ ئەوە نایەوێت دیدەری بێنیت و ئیشی لێ بکەیت و بیخەیتە ناوی. یەکڕاز ئەمە دەکردەوە، هەڵی دەگرت کەمپیوتەرەکە حازرە و دادەکرد و زنجیرت لێدە. ئەمەیش ستەنداردە کە کلاسیکی پێڵێن، هەم بەو شێوە دروست بوو کە کەمپیوتەرەکە لە جێیە دانێ یان کامیرەت هەبێ جێگەی خاصە، جێگەیشی هەم ئەگۆڕی بەو شێوە خۆت گەرەکتە، جێی زۆری گەرەک تیابیە، لەبەرەوە لەمێ زۆر مەشغوڵن بەو شتانە، ئەوراقتی زۆرە، گەرەک ئەمانە هەمووی جێگەی مەخصوص خۆی بێ و بە قیاسات هەبێ. مشکلەی ئەوەیە کە هەموو قیاساتان مەزبوط بێ، مەسەن پێوە بمێنێ. ئەمیش تەسمیم مێترەکە، ئەمە چەمچەیە، چەمچەیە بۆ شلە کرا. تەسمیم کردو بۆ شەریکەیەک دەنیمارکی لە سویسرا ئیشەکەن. ئیشەکەیان ئەوە بوو هاتن وتن کەوچێکمان گەرەکە خاز بۆ بازاری ئەمریکی، لەبەرەوە ئەمریکیان وەکو شەرخی وانە چەوری زۆر زۆر ئەخۆن و نان بە چەوری دروستەکەن. کەوچکێکیان گەرەک بوو کە چەورێکە بگرێتەوە. وە خۆیاتنە زانکۆتم بزان کێ دروستیەکە، اینجا من بردمەوە تا ئێستا دروستەکە، یعنی لە نەوەت و دووەوە تا ئێستا دروستە بێ. ئەم کەوچگەوەیە ئەم لایەن نزمە، وەکو بڵێن چەقۆیە، یەکڕاست لێ دەیت شۆرباکە مەسەلەن ڕۆن و شۆرباکە کەوێتە ناوی، بەس وەختی دەریێنی لەم دیمۆ لەبەرەوە کونەکانی بیچکە چەورێکە ئەم گیرەکە لە ناوڕاستی لە کونەکان ناچدەوە دیمە بە شۆرباکە دەرەچیە. فبەم شێوە ئەتوانی مەسەلەن چەوری لە شلە بکێشتە دەرەوە. دەستکەکەی بە شێوەیشی خاص کرا، بە ودیوە کرا، لەبەرەوە وەختی هەڵیەگری ئەم پەنجەیە بە زەختی لێکە، ئەم باقی هەڵیەگرێ، ئەمە بە گەرە بە زیاترین نقطە بیگرێ تا ئاسانە بێ، سووکەوە بێ. ئەگەر دەستکەکەی چاک نەبێ فە زۆر قورسەوە بێ وەخت شلەی تیا بێ. ئەمە زۆر بەسیترە. و دوایەوە گەرەک قیمەتیشی زۆر کەم بێ، ینی بە شێوەی بەسیت دروست بکرێ، نە بە شێوەیە بکرێ کە زۆر گران بێ فەقیر نەتوانێ بیکڕێ. پێسە لە نەوەت دووە تا ئێستا فرۆشێ لە هەموو عالەمە. تەبان پێشەوە بەس لە ئەمریکا بوو، بەس ئێستا هاتووە بۆ ئەوروپا و نایش. ئەمەشێکی لە تەسمیمان کە لە 91 کردم بۆ زانکۆ، ئەمانەیش خۆم دروست کردم. پاسکیلەکەم بوو، پاسکیلەکە بە ناوی ڕۆک پەترچ بە ئینگلیزی، ینی بە کوردی کەوی پێڵێن، لەبەرەوە ڕەنگ کەویم تیا کردبوو. ئێستا لە ئینگلیزە کرێ. ئەمە تلیفۆنێ بوو، نیمەی دار بوو، نیمەی ئەکخۆیلی پێیانە ڵێن وەکو تلیفۆن هادێکە. ئەمە بوو کە نەشر کرا لە جەریدە و تەلەڤزیۆنەمانە دای بۆ گەوراترین شەریکە. ئێسێش دروستە کرێ بەس لە معرەز عالەمی و مەعالەمی نیشانیەدەن. کەم کەم گەیشتمە قەناعەتێک کە شێوەیەک لە وەکو ماسی بێ لە هەمووی جوانترە. گەیشتم تا ئەمەمە دروست کرد. اینجا مێش گەرەک دراسی کاملی بکەیت کە بیبەی بۆ شەریکە یان بیبەن بۆ ستودیۆ یەکڕاست بتوانن دروستی بکەن. ئەمە مشکلەی گەورای تەسمیمە کە بێن مسەمم و ئەوەی ئیشەکە زۆر جار لە یەکتری حاڵی نابن. لە قیاساتەمانە هەمووی دروست بێ. لە هەمووی زەروریتر حەزمەیە بەحسی بکەم ئەمەیە دوما دومای چیکی پێڵێن مارێنێت دۆگ، مارێنێت دۆڵز. ئەمە ئەکادیمیەک هەیە بەس لە چوکزەڤاکی هەیە لە هەموو عالەمە بەس ئەوان هەیەە لە براگە لە چیکە پێ ساڵ ئەکادیمیەی دوما خوێنی پێ ساڵەوە یان دروستکردن دومایە یان پێ ساڵ لەسەر ئیشکردنی دومایە یعنی چۆن لەگەڵ یاری بکەیتەوەمانە من کەمی لێزانم لە یاریکردن بەس بۆ دروستکردنی چوون بۆ ئەوێ کە ئەم ئەکادیمیم تەواو کرد ئەمە ئاخر ئیشمە ڕۆژێ پرفسۆرێکم بینی ماڕەزی کردبوو لە شارێکەیە لە مێسل کە بۆرگی پێڵێن دەرچوو مەشورتری مامۆستای ئەمانەیە دوای ئەو ڕۆژە من سێ ساڵ بە شوێنان بووم تا قبولیان کرد من بڕۆم ئەم دەوام تەواو بکەم ئەمە بە تەختەی خاصە کرێ چۆن تەرتیبیەکەیت و بیبڕیت ئەم ئەکادیمیە تقریبا هزار تەڵەبەی هەیە چیکەکان زۆر مەشورن بە بەمیشانە بە ئیشی مناڵەوە هەر بە تایبەتی ینی بۆ گرافیک و بۆ دمۆمانە بەزەمیشە ئەم مارۆنێت دۆگە مەسەلەن لە هینەوە هاتووە لە بۆ کەنیسەوە خۆیان دروستیان کردوە لەبەرەوە مارۆنێت نایەت یعنی لە ماریەوە هاتە لە مەریەمەوە هاتووە و خۆیان گەورایانە کرد دوایەوە کەم کەم وای لێ هات ئێستا بەم شێوە دروستەکرێ بەم بەم حەجمە دروستەکرێ ئەم کۆیسانەیش پێڵێن کۆیس ئەمە شێوەی خاصە مەسەن هەر عیلەیە یان هەر دراساتیە شێوەی خاص خۆیانیان کردووە بەناو خۆیانەوە مەشهورە نابێ هەموو کەسێ دروستی بکە و بیدە بە کەسێ تریش. ئەمیشە دوو مەتر و نیم بە حەفت و نیمە ئیشەکە لەسەر هەر دیوارەکە کراوە بە کاغەز کراوە کاغەزی ئەم ناوەیە ینی لە داری ئەم منتەقە و لە گیای ئەم منتەقەیە کە تێکڵاو کراوە کاغەزی تازەمان دروست کردووە کە بۆی گیایشی لێیە دوایەوە بڕیمە بە بچوک بچوک لەبەرە وەکو مۆزایک دەربچێ ئاسانترە بێ ڕەنگەکەیش بە ڕەنگی ژەنگ و ئەکخویل کراوە لەبەرەوە توانێت تەحمل بکات بە سەدها ساڵ بمێنێتەوە کاغەزەکەی شەروا لەبەرەوە زۆر تەبیعیە دوای دامان ناوە و ڕسمەیش لەسەری کراوە. Ska vi vierkant eller vad? Så kan du lave en ny? Jo. وەم تەمغانەیشە یەک تەمغەی هەتاوەکەیە و یەکێکی شێرەکەی لە بەرەوە ڕقەمێکە هەتاوەکە ینی تەمغەی منە بناوی نیاز بەیاتیەوە ئەم تەمغانە کە یەتە سەر هەموو ئیشێکم یعنی ئەوەیە کە بە هیچ شێوەیەک ناتوانن ئەمانە بفرۆشن. ئەم ماتۆریشە دیزاین خۆمە بەس مەکینەکەی نەبێ مەکینەکەی مەکینەی سوزوکیە 1100 ئەم باقی غەرازەکان هەمووی دروست کراوە شەریکات هەیە لەمێ مەسەن هەرچیت بتەوێت تەسلیم بکەی ڕۆی بۆیان حسابی لەکەی و دروستیەکەی بۆیان ئەوانیش تەرتیبی بۆ دەکەن مەزەن چەرمەکەی ناوی چی ئەم ئەماسیانە مەزەن چۆنێنی فۆرمەکەی چەنی بێ چەنی بانزین بگرێ ئەم شێوانە و ڕەنگەکەیش پیانەدەی دروستیەکەی زۆر حەزم لە ماتۆرە لەبەرەوە ئیستا ماتۆرێ ترەکمیش هەیە بۆ یابانە لەسەر هۆم پێجەکە مەتوانن بیبین.